ئەمەی کە ئەیبینن ماوەتە. شوناسی نەتەوەیی کورد لە سیستمی نوێی جیهانیدا بوو بە ناونیشانی دووەمین کۆنفرانسی نێودەوڵەتی زانکۆی سلێمانی. سەرپەرشتیاری کۆنفرانسەکە کە توێژەرێکی نەمساییە و لە کاتی شۆڕشی کورد لە ساڵانی 1970 تا 1991 سەردانی هەرێمی کوردستانی کردووە دەڵێت، کورد بۆ پاراستنی شوناسی پێویستە لەسەر پێی خۆی بوەستێت. یەکەم، ئەبێ پشت بە خۆتان بەستن، تەنیا بە خۆتان، لەسەر هێز و توانای خۆتان بنیات بنێن. دووهەم، کۆمەڵگەکەتان پێش بخەن، سەقامگیری کەن، ئێوە کۆمەڵگەیەکی سەقامگیرن بەرەو پێشی بەرن. سێهەمیش، ئەو کۆمەڵگەیەتان بگەیەننە ئاستی پێوەرە نێودەوڵەتیەکان لە هەموو بوارێکا، ئەو کاتەی کە ئەوەتان کرد لەسەر ئاستی نێودەوڵەتیش پشتیوانی و پشتگیریتان بۆ بەدەست دێن. برای بەڕێزم مەسەلەکە هەر بە تەنیا زلهێزەکان نییە، مەسەلەکە خۆشمانی تیایە، ئەگەر تۆ خۆت بەهێز بی، دووبەرەکی و تیا نەبێ، دابڕانت تیا نەبێ، پشت بە خۆتان بەستن، بەهێزی خۆتانەوە بمێننەوە، کەس ناتوانێت بتانکا بە داشی دامە و یاریتان پێ بکا، نابن بە داشی دامە و دەستکرد و دەستکەلای هیچ کەسێکی تر کە بەکارتان بێنێ، بەڵام لە مێژووشدا هەروا بووە، بە درێژایی مێژوو هەروا بووە، ئێوە 5000 ساڵە لێرەن. هیچ کەسێک نەیتوانیوە زمانەکەتان بسڕێتەوە، هیچ کەس ناتوانێت مافەکانتان لێ زەوت کە ئەگەر ئێوە خۆتان یەکگرتوو بن، بەهێز بن، لە دووبەرەکی و دابڕان بە دوور بن. دڵنیام لەگەڵتان ڕازیم لەسەر ئەوەی کە دەیڵێی لەسەر ئاستی نێودەوڵەتی بەداخەوە کورد پشتگوێ خرا، بەجێ هێڵرا، لە بارودۆخی مرۆییە کارێکی قبوڵ نەکراوە، بەڵام دەبێ ئێمە هەوڵ بین خۆمان بەهێز بکەینەوە، دەست بگرین بە ئەو بەها نێودەوڵەتیانەوە کە بە شێوەیەکی نێودەوڵەتی چەسپێنراون و ڕێگە نەیەین جارێکی تر فەرامۆش بکرێنەوە و مافەکانمان بخورێن. ئەمە سەیرە یانی بۆ ئێستا. بەشداربوویەکیش باس لە ڕۆڵی گرنگی ئەم کۆڕ و کۆنفرانسانە دەکات و ئاماژە بەوەش دەکات، دەبێت ڕاسپاردەکانی ئەم کۆنفرانسانە تەنها لەسەر کاغەز نەمێنەوە و بڕواتە بواری جێبەجێکردنەوە. بە تەئکید زۆر گرنگە بچێتە بواری پراکتیکیەوانێ، چونکە ئەو شتانەی کە باس دەکرێت تەنانەت هەتا ئێستاش زۆر زۆر ئێمە بواری پراکتیکیمان کەمە، زۆر زۆر بە کەمی هەمانەکە پراکتیک بکرێت لە مەیدانە. ئەو شتانەی کە باس دەکرێت تەنها بە نەزەری پێم وایە بەس background ی مەعریفی زیاکات. بەس ئەگەر بخرێتە بواری پراکتیکیەوە بە تەئکید شتێکی باشترەبێ. دووەمین کۆنفرانسی نێودەوڵەتی زانکۆی سلێمانی لەسەر شوناسی کورد لە کاتێکدایە کە ڕۆژئاوای کوردستان لە بەردەم پەلاماردان و هێرشی سوپای تورکیادایە و ڕووسیا و ئەمریکا و زلهێزەکانیش بە ڕێکەوتنە دووقۆڵەکانیان نزیکە لەوەی لۆزان و سایکسبیکۆیەکی دیکە بەسەر کورددا بێننەوە. بە بڕوای چاودێرانیش پشتبەستن بە هێزی دەرەکی و ناتەبایی نێوماڵی کوردی و نامۆڕاڵی زلهێزان هۆکاری سەرەکی چەوساوەیی و بەدینەهێنانی خەونی لەمێژینەی کوردە کە خۆی لە کیانێکی سەربەخۆدا دەبینێتەوە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.